لە ئەکادیمیای کاراتی ناحیەی خورماڵەوە گەشتووەتە هەڵبژاردەی عێراق، لەو هەڵبژاردەیەش خاوەنی ژمارەیەک نازناوی ئاسیاییە کە پێشتر هەڵبژاردەکە نەیبوون. لە دوایین پاڵەوانێتی وڵاتانی عەرەبیش لە جەزائیر پلەی سێیەمی پاڵەوانێتیەکەی بەدەستهێناوە. الحمدللە ئەمە هەمووی فەزڵ و گەورەی خوای گەورەیە کە من و تیمەکەم تیمی خورماڵ کاک یوسف و کاک پەژار و کاک توانا کە ئەم نەتیجانە بەدەستێنین کە ئەچینە ئەو پاڵەوانێتیان لەو وڵاتانە ئەم نەتیجانە بەدەستێنین. ئاخیرەم نەتیجەم لە وڵاتی جەزائیر پاڵەوانێتی وڵاتانی عەرەب بوو کە 12 وڵات بەشدار بوون. سپاس بەخوا توانیم پلەی سێیەمی وڵاتانی ئۆڵۆمپیاتی عەرەب بەدەست بێنم. ئەم توانایەی بینەر مستەفا لە حەز و خولیاکانی منداڵییەوە سەرچاوەی گرتووە، ئەوەش وای کردووە هەشت ساڵە لە ڕیزی هەڵبژاردەی عێراق یاریی بکات. من هەر لە مناڵیەوە حەز و خولیای یاری کاراتیم هەبووە، لە ساڵی 2011 وە دەستم کردوە بە یاری کاراتی لە ئەکادیمیای کاراتی خورماڵ، هەر لەوێ گەورە بووم، هەر لە مناڵیەوە خەریکی ئەم یاریەم، سپاس بۆ خوا ڕاهێنەرەکانم زۆر زۆر پاڵپشت و هاوکارمن. من لە خورماڵەوە دەستم پێکرد، ئیستا لە ڕیزی هەڵبژاردەی عێراقم، لە ساڵی 2015 وە یاریزانی هەڵبژاردەی عێراقم، خۆم بە خۆشحاڵ ئەزانم کە چەندین پاڵەوانێتی و چەندین ئەنجامی باشم بۆ عێراق بەدەستهێناوە. ڕاهێنەری هەڵبژاردەی کاراتی عێراق دەڵێت، لە ڕێگەی بینەرەوە چەندین مەدالیامان بەدەستهێناوە لە وڵاتانی عەرەب و دراوسێ و وڵاتانی ئاسیادا. بینەر یەکێکە لە یاریزانە زۆر باشەکانی هەڵبژاردەی عێراق، لە پاڵەوانێتییەکاندا هەمیشە ئەنجامی باشی هێناوە. ئێمە لە هەڵبژاردەی عێراق بەڵێن دەدەین کە هەمیشە پشتیوانی بین تا بەردەوام لەناو پاڵەوانێتی وڵاتاندا بێت. بینەر لە ماڵەوە یەکێک لە ژوورەکانی خانووەکەیانی کردووە بە شوێنی ڕاهێنان، چەندین مەدالیا و بڕوانامەی تێدا خستووەتە ڕوو، دەڵێت لە ڕاهێنانەکانما هەر هەڵەیەک بکەم لە ماڵەوە ڕاستی دەکەمەوە. لە ماڵی خۆمان ژوورێکم تایبەت کردووە بە مەشق و ڕاهێنان، کە لە قاعە هەر غەڵەتێکم پێ ئەڵێن یان دووبارەکردنەوەی زۆری ئەوێت ئەو حەرەکاتە، یەمەوە لە ماڵەوە دووبارەکردنەوە و تەمرینی زیاتری لەسەر ئەکەم. ژوورێکی کاملم چاکردووە بۆ خۆم بۆ مەشق و ڕاهێنان. بینەر مستەفا خوێندکاری قۆناغی شەشەمی ئامادەییە و چەند ساڵێکیش لەبەر بەشداریکردن لە پاڵەوانێتییەکان و بوونی لە دەرەوەی وڵات نەیتوانیوە تاقیکردنەوەکانی ئەنجام بدات. ئەو دەڵێ بەردەوام دەبم لە ئاواتەکانم تا ئەو کاتەی پێیان دەگەم. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، خورماڵ.